ئەمڕۆ یادی هاوسەرگیری من و لیمۆیە. ئێ بەخۆشی بێ. بێژەن گیان چەند جارەکە تەلەفۆن لە بۆ لیمۆی دەکەم جواب ناداتەوە بڵێ شتەکی لەبیر کردیە چیتۆ ماری هەندەک ئیشی هەیە و یەکسەر دێمەوە و دەست بە ئاهەنگەکەی دەکەین ئەوجا گۆتم گە ئاگەداری بکەیەوە. باشە باش با بیبینم پێ ئەڵێم. باشە دەی خواحافیز. خواحافیز. تەماشای ڕیبات دەکەم کە بزانە خوا نییە. ئەوە بۆچی خۆت ئاوا ڕازاندۆتەوە؟ سەیدە ئیشم هەیە شەکرە خواردنی برادەرەکی هەیە کوڕەکەی ژنی دێنی ئەرێ وەڵا. چیت دەویست؟ گۆتم ڕیباتەکەم خوار نییە؟ نا ڕێکە تەواوە. ئەدی کوا سویجەکەم؟ وەڵا دەهام بردی. کورە بابە من ئیشم هەیە دەهام چێوەی برد؟ وەڵا دەهام وتی ئیشێکم هەیە ئیستا دێمەوە بردی و وتی ئێستا دێمەوە. تەئکید ئێستا دێتەوە؟ ئا ئا دانیشە تا دێتەوە. ئەی هەوا وای دەنێ دام سیارەکی بکڕبایە لە کۆرە ببرباوە. وەڵاهی وتی ئیشێکی سەریعم پێیەتی هەناردەی بەم و دێمەوە وتم باشە. لا حول ولا قوة الا بالله. ئەرێ وەڵا. ئەرێ بلێ سەعدیە تلۆ هاتیەوە جلەکانت چ عەیبی هەبووە هاتیەوە توشی ئەو مشکلەی بووی. سلام علیکم. علیکم السلام و رحمة اللە و برکات دام و چی هینایت؟ سەعدی یەکەم جار ببورە کە سیارەکەم برد ئەوە دیارە سەعدی گوڵ لۆ هینای ناو سیارە لۆ چێ هینای لۆ تو هینای ئەرێ والله ئەرێ والله بەس سپرایزەکەت لۆ کەشف کرد وەڵی ئەوە ئەڵا نەمزانی بەڕاستی سپرایزەکەم لێ تێکدا ئەرێ والله سەعدی بۆ منت کڕیوە؟ ڕاوەستم هەڵڵا وابی دەمویست بە سپرایز لۆ بینم کەشفت کرد ئێستاش سپرایز تۆ ئەو گوڵەی بوو ئەرێ بۆ بتدەمێ بۆ ئەرێ سەعدی دەرێ گەڕێ گوڵەکەت لۆوی هینیە لۆ لێ وەردەگری ئەڵڵا ئەرێ ئەو گوڵە زۆر جوانە زۆر نامەشی بۆ نووسیوە. ئافەرین سەعدی مسپرازەکان لێک جوانترن. ئەرێ وەڵا هەتە بینە کاکە بە خۆم دەخینمەوە. نا نا خۆم حەز دەکەم ئەها دەها باوەڕ بکە نیە ئێستاکە بە شێوەی شاعیرانە ئەمن دەیخینمەوە. دەلێ گەڕێ با بە درێوی بی. ئەمە دەخینمەوە با بە درێوی بی سەعدی با بە درێوی بی. باش کاکە باش. یاڵا. بۆ جوانترین کەسی ژیانم. ئای بە قوربانت بم چەند خۆشم دەوێی چەند خۆشم دەوێی. لیمۆی دڵم. لیمۆی چی؟ لیمۆ چییە؟ نازانی نازانیتن. چ نازانم؟ ئەی ئەوە کاتی خۆی هیچ مشکلەی هەبوو با بڵێن نییە زاکرەی زەعیفی شتی لەبیر بکا؟ نا شتەوە نازانیە. هەنار لەبیرت کرد؟ لەبیرتە ئەو کاتە کە یەکتریمان دەناسی و چی شیعرت بۆ دەنووسی دەمگۆت لیمۆی دڵم؟ نا وەڵڵا بە حەیاتی وەی بە من نەگۆتیە. بە حەیاتی خۆم جێم لەو وشەیە نەبووە سەعدی. بابی من ئەو کاتی لاواز بوو لاواز پێم دەگۆت لیمۆ وەکو لیمۆی لاوازی. شت بیرکەوە دەخوان وێ ئەوە نیە. بەخوا کاکە بە بیرم نایێ. کا لیمۆ لاوازە؟ کورە ئەوەی نایەنم تەمەشای گەردەنی بکە. دەرێم گەردەنی وەکو لیمۆیە زەردە ئەدی حەیرانی بم دەهەمە چونکە لە شێرت لێ کردین. گەلەک ژنانی نییە جێ لە قسەی من ڕاگرتیە کورە کاکە بڕۆی نییە ئێواری نامەکەتان و دەخینمەوە ئێ دە ڕاست با بزانم ئازە خیندێ وا بر تەواوی کە. ژیانەکەم نەک یەک ساڵ ئینشاڵڵا یادی هەزار ساڵە دەکەینەوە یەک ساڵی چ کاکە کا ساڵێکە 11 ساڵە زەواجم کردو کوڕەکەم دە ساڵە. سەعدی زاکرەت تێک چووە؟ دام دامە گولوه غەریبن دام هەنارم ئەوەندە خۆش دەوێت لەکەم وە دەزانم دوێنی هاوسەرگیریم لەگەر کردیە کورە وەڵڵاهی نییە چ زوو بۆ 11 تخوا 11 سارە خۆشم دەوێ بزانە بزانە وەخت کو دەڕوە زەمەن کو دەڕوە ئەڵڵا دە با بیخوێنمەوە. دوێنێ بوو دوێنێ حەیرانی وەڵای ئەوە دوو جار غەدرت لێ بکەین. بەو بۆنەوەیە لەو ڕێستورانەی کە یەکترمان تێدا ناسی ئێمە لە ڕێستوران یەکترمان ناسی؟ لێ یەکتریمان نەناسی جانە. ماوەستە هەنار لەسەر خۆشەویستی وتمانە کرد؟ نا بەخوا کاکە کاکە بەخوا شتی وا ڕوو نەداوە. کورە زۆر سەیرن ها. کورە ئەدی لە پاش زەواجی نەچنی ڕێستۆرانتەکەی لەوێ شعرێکی بلۆ گۆتی. بابا کاکە وەڵا پاش زەواج زۆر دە زوو برێ خەریک بوو توڕە بم. ئەدی کاچی بێت لەبینە تەواو تەواو. ڕاستە ماوە ماوە. چەند حەزی لە لە سەریع نامەکانی لۆ منە. سەریع. لەوێ ماسیە تایبەتەکەت بۆ داوا دەکەم. هەنار ئەتۆ هەموو جار دەری حەساسیم هەیە بە ماسی ماسی ناخۆم. بەخوا دەم لە ماسی نادەم من حەساسیەتم هەیە ماسی چی. نووسرایە ماسیەکە لە بۆ تو داوا دەکەم یان لە بۆ خۆم ها؟ نووسێ بۆت داوا دەکەم. کورە بابە دەرم لۆ خۆم داوا دەکەم لۆ توش هەرچی دەخۆی بخۆ چونکە من دایمەن حەزم لە ڕێستۆرانتە چێ ماسی لێ بیتن چونکە ئەمن بەبێ ماسی بەڕاستی هەفتەی دوو جار ماسی دەخۆم ماسی لەگەر گیانم تێکەڵ بووە لەگەر خوێنم تێکەڵ بووە ئەدی ئەدی بە غەڵەت تێمەگە ها. بەڵام گیانەکەم برا ڕەزا گرانەکەت نابەین لەگەڵ خۆمان. سەعدی ڕزام گرانە قسەی حەق برێ ئەتۆ قسەیە چییە سەعدی جوابم دەوە. گوتم ڕەزا گران. چ نووسریا دووبارەی کۆ. برا یان کوڕ؟ نووسریا برا. جوان بخینەوە جوان. بخینەوە نازانم خوێندەواریم نییە. نووسراوە کوڕەکە. کوڕەکە یعنی زانی چ مەبەستم ئارامە زانی لۆ خۆ ئارام جەرگی منە بەس کاکە لەوێ دەری نییە زۆر شەیتانە هار و هازادی دەکە ئەو زۆر ڕۆمانسیەمان لێ تێک دەدات. چوو بە جوانی بخینەوە نازانی بخینەوە زۆر دام هەردوو چاوی منە ئەتوو ڕابەری منی ئەتوو تاجێ سەری منی. چاوت ماچ دەکەم سەعدی خۆشم دەوێ بشم بورە سپرایزەکەم لێ تێک دای ئەوڕۆ. ئەدی نا نا ئەو شتانە هەر دەبی ئەو شتانە هەر دەبی ئەوە برادەرەکەم کوڕەکەی ژنی دێنی دەبی زوو بچمە وێن دەری عەیبە چاوەڕێم دەکەن ئەوجا ئەمن دەڕۆم. ئێ گوڵەکە بۆ کوێ دەبێ گوڵەکەی بە گوڵەکە سەعدی ئەمن دەڕۆم ئیشم زۆرە باشە ئەوڕۆ باشت لێ تێک چوە نازانم مەسەلە چیە. کورە وەڵڵا هەر لێم تێک دەچی تەماشا دێ تەماشا. کاک چاوت ماچ دەکەم. چاوەکەم. دەی هەنار گیان. چاوەکەم. خوا لەگەڵ کاکە گیان. سەر چاو حەیرانی بی سەر چاو سەر چاو. ئەمن دەڕۆم. سەعدی گیان. جانە. دەستت خۆش بێ بۆ گوڵەکە. سەلامەت بی یاڕەبی. یەک شت دەستت خۆش بێ بۆ سوپرایز دەکرد بەس یەک شت هەبوو زۆر عەیب بوو موسیبەت برا ڕەزا گرانەکەت. کورە دەزانی چیە دەهان بوو لەگەمە بێت. وەڵاهی نیە بەڕاستی لەگە دەهان بوو باش بۆ تش نیە سوپاست دەکەم گۆڕیت کردە کوڕەکەمان ئێ چ بکەم دەستت خۆش بێ گیانەکەم شەوێ دەچینە کامە ڕێستوران؟ حەیرانی شەوێ نا ئەدی سبەینێ کو دەبی؟ بزانی چیە جەو خۆش نیە ڕۆژیش کە دەچین. نا وەڵا ئەو شۆ دەبێ بچین ئەو شۆ دیاریەکەت داوە ئەو شۆش دەچین بۆ ئەوێ. حەیرانی بم خۆ ڕۆژ نەبڕایە سبەی شەوێ دەچین. دووسبێ شەوێ دەچین. نەخێر دووری مەخەرەوە سەعدی. زانی چیە ئەو هەفتەیە گرینگە و کابرایە لە بازاڕەکەی چەند ساڵە لەگەڵ من ئیش دەکات ڕەحیبە دەبی لە خۆشیەکان لەگەر یەک بین. ئێ تەواو بۆ شەوێ تەواو دەبێ بڕۆ زوو بگەڕێوە. حەیرانی بم لە بۆ سبەینێ خواحافیز. سەرچاو ئەی خوا سەعدی منی چەند خۆشەوێ.